ژنانی ئێمە تا چەند توانوانە پێگی خۆیان دیاری بکەن لە کارکردنی ئیداری حکومەتدا؟ ژنانی کورد هەمیشە بەشمەینەت بوون چ لە سەردەمانی پێشوودا لە سەردەمی شاخاکە هەمیشە ئەرکە قورسەکە لەسەر ژنانی کورد بووە و چ لە سەردەمی ئێستەشا کە شانبەشانی پیاوان ژنانی کوردستان ئەتوانن کارەکانی هەم لە پێگە سیاسیەکانە هەم لە پێگی حکومیە ئەتوانن دەور و کاریگەری ئەو تۆیان هەبێ لە ئێستادا ژن لە زۆربەی پێگەکاندا بوونی هەیە و ئەو بوونەش تەنها بوونێکی ڕەمزی نییە بوونێکی سەرکەوتنە و بوونێکی کە زۆربەی زۆری پۆستە حکومیەکانمان کە ژنتیایە چەندین وەزیرمان هەبووە کە ژن بووە چەندین مدیرعاممان هەبوو ژن بووە چەندین پۆستی باڵامان هەبوو ژن بووە کە تیایدا ژن دەور و کاریگەری ئەو تۆی هەبوو و شانبەشانی پیاوان توانیەتی کار بکە بۆیە ژنانی کورد هەمیشە جێدەستیان دیار بووە لە هەموو پێگەیەک و لە هەموو کایەکی نێو کۆمەڵگەدا ژنان دایکن ژنان خوشکن ژنان ژنن هەموو کاتێک توانیویانە دایکانە پێگەی خۆیان بسەلمێنن لەناو کۆمەڵگە هەمیشە دڵسۆزیەک لە بوونی کاری ژناندا دیارە ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەو سۆز و پێگەی کە لەناو هەر دایکیەکە هەیە کە چۆن ڕۆڵەکەی پەروەردە ئەکا ئاوا ئەو کاری کە پێی ئەسپێرێ ئەتوانێ بەرجەستی پشتگیری بە ڕێز دووک و خانمێک چییە بۆ ئەو ژنانی کە لە بواری سیاسەتدا کار دەکەن یا خۆت لە ئیداری حکومەتدا پشتگیریم بۆ هەموو ئەو ژنانە ئەوەیە کە هەمیشە بۆ دڵسۆزیەوە بمێننەوە هەمیشە بە دڵسۆزی کار بکەن ئەویان لەبیر بێ کە دایک دایکیش زۆرمانە هەڵەگرێ هەمیشە بتوانن کە ئەو ئەرکەی هەیانە وەکو خۆی بە زیادەوە بۆ ئەوەی کە ڕەنی خۆیان دیار بێت لەبراتوانین بڵێن ژنانیش هەشانبەشانی پیاوان پێگی تایبەت بخۆیان لە بواری سیاسەتە گرتوتەوە بەڵێ بەڵێ ژنان بەتایبەت ژنانی کورد شانبەشانی پیاوان لە هەموو کایە جیاجیەکانە بەتایبەت لە کای سیاسیدا پێگەی تایبەتی خۆی هەیە و توانیوێتی دەور و کاریگەری ئەو تۆی هەبێ شانبەشانی پیاوان بتوانێت کار بکات.